هەر کاتێ دەریا هەستی بێنە زیرما وابووم ئەوەندەی لە بیرما زۆر کەس پێم دەڵێ بووە خۆزگا دەبوومە کچێکی چاتر لە دڵمدایە ئاواگر دەستی خۆم نییە دەکەومە دوای هەر جێیەک کە دەچم هەر کارێک کە دەکەم هەڕێیەک کە هەمە خۆ لە هەرچی دەدەم هەر دەگاتەوە چۆم من نابێ بڕۆم دەبێ لێی دوور بێ چاولێکە بریقی ئاسمان و ئاو دەمکێشێ تا ڕۆی چێ بۆی تۆ ئەگە با لە دەریا بەرنەدا هەر پشتی من بە چاوی خۆم دەبێ بیبینم چی لێ ئەولا دەزانم خەڵکی ئەو دوورگەیە دڵخۆشن هەموو یەکرا تێدەکۆشن بەرەو پێشە پێکەوە دەزانم هەر کەس لە دوورگەی یاسایەکی بۆ خۆی هەیە بەم نیش هی خۆم بیر نەچێتەوە دەتوانم سەرۆک بم دەبێ زۆر بەهێز بم لە نێو خەڵکەکەمدا دڵخۆش و بەڕێز بم بەڵام لە دڵمدا هەستێک نادەهەدا ئەخر بۆوە من چاولێکە ئاسمان و دەریا دەتروسکێ تاوڕۆ چێ بۆی تۆ دڵی بانگم دەکا دەیبینم دەمکێشێ دڵێ بڕۆ ژەپۆلی دەریا ئەگەڕێگەمدا چاولێکە بریقی ئاسمان و ئاو دەمکێشێ چێ بۆی تۆ ئەگە با لە دەریا بەرنەدا هەر پشتی من ڕۆژ بۆ خۆ هەر دەبێ بڕۆ